ڕێزان من دەمێکە کاک بافڵە ناسم برادەری کۆنین من ئەزانم کە وعدێکەدا جێبەجێیەکە من ئەمزانی ئەو لەحزەی کە لە دوا کۆبوونەوەی لەگەڵ پارتی دیموکراتی کوردستان لە سەری ڕەش کە هاتە دەرێ لەو کۆبوونەوەیە و بە شێوەیەکی کەمێک تووڕە وتی من ڕێڕەوی حکومڕانی ڕاست دەکەمەوە من ئەمزانی ئەو کاتە کە دەیکا من ئەمزانی کە وتی هاوسەنگی هێز ڕێکە خەمەوە من ئەمزانی کە ئیکا ئەمڕۆ هاوسەنگی هێزی ڕێخستووەتەوە ئومێدی گەڕاندووەتەوە بۆ ناو ڕیزەکانی یەکێتی نیشتیمانی کوردستان باوەڕی گەڕاندووەتەوە بۆ ناو ڕیزەکانی یەکێتی نیشتیمانی کوردستان تاکو بیستی مانگ لە خدرانی مام جەلالەوە ئاهەنگی سەرکەوتن ڕاگەیەنین و حکومڕانی وەرگرینەوە و کۆتایی بەم دەسەڵاتە بهێنین کە خۆی سەپاندووە بەسەر کۆمەڵانی خەڵکی کوردستان هەر شاد و سەربەرز و سەرکەوتوو بن بەخێر بێن سەرسەر و سەرچاوم